هۆ گوڵە گەنمە کاڵەکان، قەت مەپرسن بۆ تاغوتە خوێن تاڵەکان، لە بوون و چەمانەوەتان وا ئەترسن. چونکە ئێوە کە پشکووتن، نیشانەی دادی خواویستی و هیوای کۆنی ڕەش و ڕووتن. کە دێشنە بەر لە دایک بوونی عومەر و ڕمانی عەرشی تاغوتن. چونکە ئێوەی تێگەیشتوو، ئێوەی گوڵی پێگەیشتوو، لەو کاتانەی دوژمن بە زۆر گەردنتان پێ ئەچەمێنێ، وەکو خۆرن کە ناسایی چەمایەوە، هەرچی بوونی غەیری خۆیە لە ساتێکا ئەسووتێنێ. هۆ گوڵە گەنمە کاڵەکان، دەزانن بۆ وا تاغوتە خوێن تاڵەکان دەترسن لە مانەوەتان، لە زیندانیش سڵن لە چەمانەوەتان؟ چون ئەوان خەڵک ڕادێنن لە بەردەمی ستەمکاران سەریان شۆڕکەن، کوڕنوش بەرن تفلە خۆرکەن، نەبوویی خۆیان بسەلمێنن. بەڵام خواویست کە پەروەردەی ئیسلامییە، لە دایک بوون، لە ناوچوون، هاتنە مەیدانی حەتمییە. لە بەردەمی هەر دوژمنێ گەر بچەمێ، وەکو سەید لوغمی ڕیشەکێشی ئەو تۆوی لە دایک بوونی نوێی خواویستی تر ژێر خاک ئەنێ. هۆ گوڵە گەنمە کاڵەکان، گەرچی ئێوە ئاشتی خواز و دەروون پاکن، گەرچی هێشتا چەند کەسێکی تەرەو تاکن، بەڵام لە فەرهەنگی کوفرا هەر هەمووتان خەڵەفاون، کۆنەپەرستی زگماکن، متطرفی قژبژ و دژمرۆڤ و ترسناکن، دەزانن بۆ؟ چونکە ئێوە لە کوێرەکانی مێژووە بە دادی دین و ژیرەوە تەقیونەوە، لە ڕیشسپێتی زەمانەدا بە غیرەتی موغیرەوە هاتوونەوە. هۆ گوڵە گەنمە کاڵەکان، گەرچی خوا زۆر دلۆڤانە، زۆر بەخشندە و بە بەزەیی و میهرەبانە، گەرچی هێندە دادپەروەرە، مافی بزنێکی بێ قۆچ لە هەزار قۆچدار دەسێنێ، بەڵام بەخیل و زەلیل و ترسنۆکان دەبوغزێنێ، بۆیە لە ڕۆژی دوایشدا موستەزعەف و موستەکبیران لە یەک جێگەی جەهەننەما دەسووتێنێ. هۆ گوڵە گەنمە کاڵەکان، نابێ ئێوە چاوەڕێ بن هەر بەوەی بوونە سەت کەسێ بۆ ئەم و ئەو بێ ئەوەی هەلێ بڕەخسێ کەوا سووری پێش لەشکری توولە ڕێ بن چونکە ئێوە ئێستا جۆگەی جودا و دوورن دوژمنانیش لەسەر قەڵا چۆتان سوورن بۆیە دەبێ سڵک و سرکانە خۆ زۆر کەن خۆتان جۆر کەن دڵنیاش بن کە هەتا دنیا دنیایە سیستەمی دادی ئەم دینە لە شیرک و کوفرەوە نایە. هۆ گوڵە گەنمە کاڵەکان نووسیبووتان کە زۆر دەمێکە چاوەڕێن بنووسم سروود و شیعری بارووت و خوێن تاس ناسنامەتان دەرکەوێ کە سەر بە کێن و ڕوو لە کوێن بەڵام هۆ ئازیزانی من بەڕێز و دڵسۆزانی من شیعرەکانی کەعب و حەسان کاتێ قوڕەشیان دەترسان دەبا لەگەڵ شیعر و سروود ورد و دروود ئەم جارەیان لە شار و دێ لە ناو کۆڵان و شەقام و لا چەپەڕێ لە هەر لادێ مەترسی دوژمنی لێ دێ لەو جێیانە پڕ کەند و کۆسپ و بەندەنن لەو ڕێیانەی کەمینی دوژمن دەیتەنن، لەو ڕوو بە ڕوو بوونەوانەی خواویستی کورد وەک ئەسحابە بە ڕووی مەرگا پێ ئەکنن، لەو شوێنانەی زاتوورەی پواو دەشکێنن، کاتێ وەک ئەفغانستان شەپۆلی پێکدا ئەدا خوێن، ئا لەو کاتە کە هێز و دادی خواویستی پێکەوە دێن، دڵنیا بن بەس لەو کاتە. لە هەموو لایەک دەناسرێن کە ئێوە خاوەن ئەو هێزە چین و کێن و لە کوێوە دێن، بەڵام بێ بوونی ئەو هێزە نەوەک شیعر نەوەک شاعیر کام داعیەی زۆر بەهێزە دەبینی سەری زۆر بەرزە وەکو سەری ئیمام حوسەین بەڵام لەسەر نوکی نێزە.